لە تورکیا هێزی لە ڕادەبەدەر دژ بە کوردی وڵاتەکە بەکار دەهێنرێت. هاوپەیمانی نێونەتەوەیی دژی دەوڵەتی ئیسلامی هەوڵەکانی چڕ دەکاتەوە. شاری کۆبانی پێویستی بە یارمەتی نێونەتەوەییە بۆ ئاوەدانکردنەوە. بەخێر بێنەوە بۆ کورد کۆنەکشنێکی نوێ لە واشنتنەوە. کورد کۆنەکشن بەرنامەکە پشکا کوردیا دەنگی ئەمریکا لە واشنتن ڕاستەوخۆ لەسەر کەناڵی ئێن ئار تی تێوەشاندن. ئیرۆ لێ جزیرێ هێزێن ئارتێشا تورکیا تەقە لە ڕۆژنامەڤانێکی کرد لە دەمێ ڕاپۆرتکردنا کوشتنا سڤیلان دناڤ جاداندا. دوه ژی ڕێکخستیا ئەمنستی ئینتەرناشناڵ بە توندی کارێن لەشکەری لە دژی سەرهەڵداێن کورد شەرمەزار کرن. ئەمنستی دبێژە حکومەت خەلکێ بە کۆمەڵ جزا دکە و گوه نادە ژیانا سڤیلان لە دەمێ کارێن چەکداری لە دژی pkk. فتر دە ڕاپۆرتا خالد فەتاح دا. Hêzên Parastina Tirkiya operasyoneka leşkerî ya berfireh ji erdê û asmanî dijî serhildayên Kurdên Partiya Karkerên Kurdistanê li başûrê rojhilata welatî pêk diîne. Hêrişa li meha heftî sala borî dest pê kirî pitir ji 160 kesên xelkên deverê kirîne qurbanî ku jin û zarok û pîr û kal di nav qurbaniya da bûn. Serokê Tirkiya Recep Tayyip Erdogan dibêjetin merema operasyona leşkerî dawî înane bi Partiya Karkerên Kurdistanê. Li aliyekê dî ve Rêkxistiya Mafê Mirovan Amnesty International di raporta xwe de ya roja pêşembê dibêjitin hêrişên hikûmeta Tirkiye dijî serhildayên pkk jiyana dehan hezaran kesan diêxtet xeteriyê de û rixneka tund li hêzên parastina Tirkiye girt bi bikarînana hêzeka zêde û jiyana medeniyan berçav negirtiye. The population of these areas under curfew. Hejmara xelkê li jêr qedexekirina hatinûçûnê li van deveran pitirin ji 200,000 kesan û hikûmetê bi xwe got 20% ji xelkê wan deveran bi xurtî ji malên wan hatine derkirin. Amnesty International operasyonên leşkeriyên Tirkiye li deverên piraniya Kurda şermezar kir û hikûmeta Tirkiye bi cezakirina bi komela xelkê medenî gunehbar kir. Lê Serokwezîrê Tirkiye li konferansa Davos a roja pêşembê operasyonên leşkerî bi behrek ji şerê dijî terorê ve girê da û serhildayên PKK û çekdarên terorîstên Daişê wekû yek nasan û daxwaz ji civaka nêvneteweyî kir piştevaniya Tirkiye bikin di şerê dijî PKK û tirsa xwe ji geşebûna YPG li Bakurê Sûriye neveşart. Fighting against terrorism, against Daesh. Bo şerê dijî terorê, dijî Daeş, dijî PKK, DHKP, em çi cudahiyan di navbera van komelên terorîst de nabînin. Ew medeniyan li Tirkiye, li Sûriye, Iraqê û li Parîsê dikujin. Ji ber vê çendê pêtivî bi hevkirtineka nêvneteweyî heye li dijî terorê. Serokwezîrê Tirkiye behsê qurbaniyên terorê li seranserî cîhanê kirin. Lê qurbaniyên medeniyên bêgunehên di nav Tirkiye de neîna ziman. û di vê vîdeoyê de rojnamevanê Kurd Refîq Taksîn û çendîn medeniyên dî dibine armanca gulleyên polîsê Tirkiye. Lê Amnesty International dibêjitin hikûmeta Tirkiye bi tenê kuştina hejmareka kêma medeniyan ragihandiye. Ragihandina hikûmeta Tirkiye ku hejmareka zor kêma kesan ewên hatin kuştin ne çekdar bûn lê terorîst bûn û baweriya bi van gotinan nayête kirin. Jin û zarok û pîr û kal helbet ew ne şervan bûn. Enqere rij de ku ava dête kirin bo piştrastkirina selametiya medeniyan e. Li demê rêkxistiya Amnesty International rixneka tund li civaka nêvneteweyî digirt li ser şermezar nekirina van hemû operasyonên leşkerî ewên li başûrê rojhilata Tirkiye berdewam in. Pêşveçûnên di nav Tirkiye û herêmê û şerê dijî terorê wê bibine mijarên seredana cêgirê Serokê Amerîka Joe Biden bo Enqere ku Washington dixwaze Tirkiye bizavên xurttir biket bo rêgiriyê li derbasbûna terorîstan bo nav Sûriye li demê Enqere daxwazê ji Amerîka diket dest ji piştevaniya PYD li Sûriye berdet. Xalid Fetah, Dengê Amerîka. وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و ژمارەیە لە وڵاتانی تری هاوپەیمانێتی دژی دەوڵەتی ئیسلامی ڕێککەوتون لەسەر چڕکردنەوەی هەڵمەتەکانیان دژی ئەم ڕێکخراوە تێرۆریستیە. ئەم ڕێککەوتنەش هاوکاتی کۆبوونەوەکەی پاریسیان بوو و بڕیاریشە لە مانگی داهاتووشدا کۆبوونەوەیەکی تری فراوان بکرێت. ئەم کۆبوونەوەی پاریس یەکەمین کۆبوونەوەی ئاستی وەزیرانی بەرگریە لەوەتای هاوپەیمانێتی نێونەتەوەیی بە سەرکردایەتی ئەمریکا پێکهاتووە بۆ بەرەنگاربوونەوەی ڕێکخراوی دەوڵەتی ئیسلامی. First, to destroy the ISIL cancers. یەکەم بۆ لەناوبردنی شێرپەنجەی دەوڵەتی ئیسلامی لە عێراق و سوریاشدا، تێکشکاندنی هێزەکانیانە لە ڕەققە و لە موسڵ. دووەم بەرەنگاربوونەوەی شێرپەنجەی دەوڵەتی ئیسلامی لە سەرانسەری جیهاندا و سێهەمیش پاراستنی گەلانی خۆمانە لە ناو وڵاتەکەماندا. وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا، بەریتانیا، هۆڵەندا، ئوسترالیا، ئیتالیا، ئەڵمانیا و فەڕەنساش هاوهەڵوێستی خۆیان نیشانداوە لەسەر بەکارهێنانی ڕێوشوێنی قورس و توند بۆ ڕێگەگرتن لە تەواوی هەڕەشە و مەترسییەکانی ڕێکخراوی تێرۆریستی دەوڵەتی ئیسلامی. Nous devons continuer. پێویستە بە شێوەیەکی بەرفراوان بەردەوام بین لە شەڕی دژی ڕێکخراوە توندڕەوەکاندا لەسەر زەمین. ئێستا کاتی ئەوەیە هەوڵە هاوبەشەکانمان تۆکمە بکەین و ستراتیژییەتێکی ڕێکخراوی لەشکری جێبەجێ بکەین. ڕێکخراوی توندڕەوی دەوڵەتی ئیسلامی لە سەرەتای دروستبوونیەوە بە یەکێک لە هەڕەشە و مەترسیە گەورەکان دادەنرێت بۆ سەر ئاسایش و سەقامگیری لە جیهاندا. هاوپەیمانێتی نێونەتەوەیی بەردەوامە لە هێرشە ئاسمانییەکانی خۆی بۆ سەر مۆڵگاکانی دەوڵەتی ئیسلامی لە هەردوو وڵاتی عێراق و سوریاشدا. ئەم کۆبوونەوانە بە تایبەتی بۆ هەڵسەنگاندنی هێرشە ئاسمانییەکانی هاوپەیمانانە بە مەبەستی زانینی هاوسەنگی لە نێوان ئەو هێرشە ئاسمانییانە و ئەو هێرشانەی لەسەر زەمین دەکرێن و هەروەهاش پشتیوانی لەشکری عێراقی و هێزی پێشمەرگەش، بێ لەمانەش لێدانی ژێرخانی سووریا و ئەو ژێرخانەش کە بووەتە پشتیوانی بۆ دەوڵەتی ئیسلامی. وەک وەزیرانی بەرگری ئەم حەوت وڵاتە کۆکن لەسەری، دەبێ وڵاتانی ئەندامی هاوپەیمانێتی نێونەتەوەیی و بەتایبەتیش وڵاتانی ڕۆژەڵاتی ناوەڕاست لەوانە تورکیا سنوورەکانی خۆیان بە باشی بپارێزن. یەکێک لە خاڵە گرنگەکان کۆنترۆڵکردنی زیاتری سنوورەکانە. سنووری تورکیا ئەو شوێنەیە کە جەنگاوەرانی بیانی بە شێوەیەکی بەرچاو دێن و دەچن، هەر لەو سنوورەوە پشتیوانی لۆژیکی و کەرەستە و کەلوپەلیشیان بۆ دابین کراوە. هەرچەندە کارەکە قورسە، بەڵام بە باشی دەزانین تورکەکان کاری زیاتر بکەن و ئێمەش ئامادەین بۆ یارمەتیدانیان. بڕیارە لە مانگی داهاتوودا لە برۆکسل کۆبوونەوەیەکی تری بەرفراوانی وەزیرانی بەرگریی هاوپەیمانێتی نێونەتەوەیی بکرێت. وەزیری بەرگری ئەمریکاش دەڵێت، پێویستە هەموو وڵاتانی ئەندام بەشداری زیاتریان هەبێت و هەروەهاش بانگێشتی ڕووسیا و ئێرانیشی کردووە تا ببنە ئەندام لەم هاوپەیمانێتیەدا و کۆتایی بە پشتیوانکردنی بەشار ئەلئەسەد سەرۆکی سووریا بێنن کە بە سەرۆکی هاندەرانی ڕادیکاڵیزم و تێرۆریزم لە سووریادا ناودێری کرد. بەڵێ دەست خۆش ئەو هاوپەیمانێتیە زیاتر لە 25 26 وڵات ئەم کوبنەی حوت وڵات بوو کەنەدا حاضر نەبوو بۆ مەسەلە چی بوو؟ کەنەدا پێشتر دەخیل شەش فڕۆکەی جەنگی هەبوو لە ناو هێزی هاوپەیمانیا بۆ هێرشە ئاسمانیەکان ئەم شەش فڕۆکە جەنگیەی کێشاوەتەوە بەڵام کە ئامادە نەبووە بڕیارە لە کۆبوونەوەی برۆکسلدا ئامادە بێت بۆ مەشق و ڕاهێنان پێکردنی هێزە چەکدارەکان لەو ناوچانە. دەست خۆش. و چاوا کو شەڕڤانên بیانî diçine nav rêzên Komela Dewleta Îslamî DAIŞ ji demê ku vê komalê êrîşên hovane kirîn ser sivîlan li Iraqê û li Sûriya jimareka xortên welatên Rojava ketine nav wan hêza ku şerê DAIŞ dikin. Peyamnêrê Dengê Amerîka Dilşad Enwer çûye berokê şer li Kerkûkê digel du ji wan xortên Amerîkî axiftiye. ژمارەیەک چەکداری خۆبەخشی بیانی لە وڵاتانی ئەمەریکا و ئەوروپاوە ڕوویان لە باشووری کەرکوک کردووە بۆ بەشداریکردن لە شەڕی داعش، ژمارەی چەکدارە بیانییەکانیش لە زیادبووندان و ئەوان دەڵێن بۆ شەڕی داعش هاتوونەتە کوردستان. دوو هۆکار هەن بۆ هاتنەکەم بۆ ئێرە، یەکەمیان یارمەتیدانی هەر کەسێک شەڕی داعش دەکات یانیش هەر خۆمان بەشداری لەم شەڕەدا بکەین. ئێمە یارمەتی دەدەین لە ڕاهێنانی پزیشکی و تەکنیکی، هەروهاش چاککردنەوەی ئۆتۆمبیل و چەکەکان. هۆکاری دووهەمیش بۆ قوربانییەکانی داعش. لەواتە یارمەتی مرۆیی بۆ پەنابەرەکان و بریندارەکانی شەڕ. خۆمان پارەی بلێتی تەیارە دەدەین، بەڵام کوردەکان چەکمان پێدەدەن، شوێنی حەوانەوە و خواردنیش. چەکدارە بیانییەکان لە بارەگای لیوای نۆی هێزی پێشمەرگە دەمێننەوە، بەڵام لە کاتی شەڕ و حاڵەتی ئامادەباشیدا شانبەشانی پێشمەرگە دەخرێنە ئەرکەوە. لە لەشکری ئەمریکادا بووم و چەندین جاران لە ئێراقدا خزمەتم کرد و ئێمە پشتیوانی ڕاستەوخۆ بۆ کوردەکان بووین کاتێک لە لەشکردا خزمەتم کرد. باوەڕم بە کوردستانی ئازاد هەیە، ئازادبوون لە چنگی ستەمی داعش. کارم کرد و پارەم پاشەکەوت کرد بۆ ئەوەی پشتیوانی لە کوردستانێ بکەم و بە هەر ڕێگایەکی گونجاو یارمەتی بە کوردان بکەم. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. بێ لەو مەترسیە ئاسایشیانەی ڕێکخراوە تێرۆریستیەکەی دەوڵەتی ئیسلامی هێناویەتیە ئاراوە، وەک ئاسۆ جەبار لە ڕاپۆرتەکەیدا باسی دەکا، توندڕەوان زیانێکی بەرچاویشیان داوە لە ژیانی ڕۆژانەی خەڵک، لەوانە زیاندان لە ژیانی سڤیلی خەڵک و ڕێگەگرتن لە چوونی منداڵانیش بۆ خوێندنگاکانیان. حکومەتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی سوریا و عێراق و ناوچەکە تەنها جەنگی تیرۆر و ئەو کاولکاری و هەڕەشانە نین، بەڵکە بارودۆخی سەختی ئابوری و سەرگەردانی حوکمڕانی و شکستی پەروەردە لە ناوچەکانی جەنگدا نەهامەتی گەورەترن. داعش تەنها هێزێکی تیرۆریستی نییە لە جیهاندا، بەڵام بە ڕای شارەزایان داعش یەکێکە لە هێزە مەترسیدارەکان لە ڕووی ئایدیا و کردەوە و بەرپاکردنی کۆمەڵکوژی و دڕندەگەراییەوە. بەم دواییانە سەرۆک ئۆباما وتی. Over the top claims that this is World War III. بانگەشەیەکی زیادەڕۆیی دەکەن کە دەڵێن ئەمە جەنگی سێهەمی جیهانە، وەک گەمەیەک یاری پێدەکەن. بەدکاران پلانی ترسناک دادەنێن و هەندێکی دیکەش لە ئەپارتمان و گەراجەکانەوە پلان دادەڕێژن کە مەترسییەکی گەورەیان بۆ سەر خەڵک دروستکردووە، هەر بۆیە پێویستە بوەستێنرێن. شارستانیەت و شارەکان دەکەونە بەردەم خومپارە و وێرانکاری، دەرەنجام ژیان و گوزەران بە گشتی تیایدا ڕادەوەستێ و قەیرانەکان قوڵتر دەبنەوە. ڕەنگە زەبروزەنگ هێندەی تر قەیرانە ئابووری و پەروەردەی و ژیاریەکان بە ئاڕاستەیەکی ترسناکتردا بەرن. لەو باوەڕەدام کە ئیتر کاری دڕندەگەرایی لەو جۆرە دەبینین کە داعش ئەنجامی داون. لە ڕاستیدا کاتێک شەڕ لەگەڵ دوژمنەکانیان دەکەن، زۆر بێ ویژدانانە شەڕەکەن دژی ڕژێم یان چەکدارە موسڵمانەکانی دیکە. دەرەنجام ئەو هەموو زەبروزەنگ و کاولکاری و کۆمەڵکوژیانەی کە داعش ئەنجامی داون، زیاد لە هەشت ملیۆن هاوڵاتی لە سوریا و عێراق ئاوارە بوون و هەزاران قوتابخانە داخراون، هەزاران ناوەندی کۆمەڵایەتی و شارستانی وێران کراون یان داخراون. ئەشکەنجەدان و لەسێدارەدانی خەڵک و دەستدرێژیکردنە سەریان و لێدان و زۆرلێکردنیان بۆ ئەوەیە ببنە توندڕەو، لە ڕاستیدا ببنە توندئاژۆ و شێوازێکی دیکەی ئیسلام. لە کۆتاییدا داعش و چەندین گروپی بەرهەڵستکاری توندڕەوی ئیسلامی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ملیۆنان خەڵکیان خستۆتە نەهامەتیکی ناشارستانی گەورەوە، هەر لە قەیرانی بەریەککەوتنی ئاینی و ئاینزاکانەوە تا دەگاتە دەمارگیری تایفی و ئاوەرەبوونی چەندین ملیۆن خەڵک و تێکدانی ژیانی گشتی و ئاسایی خەڵک. ئایا تەنها هێرشی سەربازی ئەم هەموو قەیرانە چارەسەر دەکات؟ یان پێویستە کۆمەڵێک ڕێگەچارەی ڕیشەیی فەرهەنگی و شارستانی بەرپا بکرێت؟ ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا. دەخیل لەگەڵ هەموو ئەو وێرانکارییەی دەوڵەتی ئیسلامی بەدوای خۆیدا هێناوە، بەڵام پرۆسەکانی ئاوەدانکردنەوەش بەردەوامن. هەر ڕاستە بەردەوامن، بۆ نموونە لە کوبانی کاربەدەستێن کانتۆنی کۆمیتە ژ بۆ ئاوەدانکردنا باژێڕێ وێرانبووی ژ د شەڕێ داعش دە پێک ئینانە. ئەڤە ساڵەکە پشتی ڕزگارکردنا باژێڕ و دەرخستنا داعش ئەو کارێ خوە ددۆمینن. لێ جڤاکا نێفنەتەوەیی سۆزێن خوە bi cih neanîne di alîkariya Kobaniyan de. Mehmûd Balî li konferansê Komîteya Avadankirina Kobanî amade bû ev raport gihandiye. Di bîstî meha çilê de Koordînasyona ji nû ve avakirina Kobanê konferansekî çapamenî li dar xist, tê de encamê kar û xebata xwe ya sala 2015 ji raya giştî re ragihand. Di konferansê de hemî sazî û dezgehên ragihandinê li kantonê amade bûn. Li gor rapora Koordînasyonê ku di konferansê de hat xwendin di sala 2015 gelek proje hatin avakirin. Wek avakirina taxeke nû û avakirina du furneyên nan yek li taxa Kaniya Kurda û yek jî li gundê Berxbotanê. Her wiha gelek projeyên bingehî ji bajêr re hatin çêkirin wek çêkirina tora ava vexwarinê û tora ava nepak. Ji bo xelkê Kobanê karibin malê xwe ji nû ve ava bikin, Koordînasyonê gelek sentralên çîmento û kevirên lêkirinê jî ava kirin û ev proje hatin meşandin piştî ku nêzî du milyon ton ji wêranê hat veguhestandin ji navenda kantonê. Ta nuha me 80 ji sedî û li hinek deverin din 70 ji sedî ji elektrîkê vegerandiye. Me jimareyeka projeya hene. Bo nimûne projeya taxa nû û projeya firna nan. Ev firin alîkariyê dike ku kanton bêtir nan li ser xelkê belav bikin. Rêveberiya Koordînasyonê rexneyên xwe anî ziman di konferansê de ji dewletên ku soza alîkariyê dabûn û sozê xwe nanîn cih. Li gor endamên Koordînasyonê diyar kirin ku ta niha ti alîkarî ji wan re nehatiye ji ti dewletan. Tenê gelê Kurd û çend saziyên mirovahî ji wan re alîkariyê dişînin. Her wiha gelek astengî li pêşiya wan jî hene, wek kêmbûna alavên lêkirinê û kêmbûna derfetên aborî di dest wan de. Ew alîkarî ji dê ê gelê me çar parçeyê Kurdistan e, ê gelekî azadîxwaz in, gelekî mirovdost in li tev dinya dê ji bo me wekû munezemeyê geyri hukmî. Wene wekû hikûmet, wekû dewlet ta niha hiç welatek, hiç hikûmet, hiç dewletê ji bo me alîkarî neşandî. Daxwaziyê me ew ye niha em li wez'ekî pir xirab in. Bajarê me sed heştay wî xirabe bûye. پێویستی مە ئالیاتە، ئیمکاناتە، مەعزەمەی ژ بۆ ئاوادانکردنەوەی کۆبانی. Hêjaya gotinê ku kantona Kobanî di 27 ê meha Çile ji sala 2015 ji destê çekdarê DAIŞ'ê hat rizgarkirin. Ji sedema pevçûnên giran ku qewimîn ziyaneke mezin gihîşt gund û taxên bajarê Kobanê. Ji bo wê jî komîteyek hat avakirin bi navê Koordînasyona Ji Nû Ve Avakirina Kobanê ji bo veguhestina wêranê û ji bo avakirina bajêr. Mehmûd Walî Dengê Amerîka, Kobanê. NRT تاکە کەناڵی ئەهلی بێلایەن. وا بۆ پێنج مانگ دەچێ حکوومەتی هەرێمی کوردستانی عێراق مووچەی فەرمانبەرانی نەداوە بە مامۆستایانیشەوە. ژیار محەمەد پەیامنێری دەنگی ئەمریکا لە ڕاپۆرتەکەیدا پێمان دەڵێ باری دارایی بەشێوەیە خراپە وەهای کردووە مامۆستا لەنجە بیر لە فرۆشتنی گورچیلەی خۆی بکاتەوە. زۆر تەئسیری لەسەرمان کردیە یانی من داواکارم حکومەت شتێ بکا یانی تاقەتمان چوو یانی. لەنجە مەولود، نمونەی هەزاران مامۆستا و فەرمانبەرە، خاوەنی سێ منداڵە، ئەو کرێنشینە، یەکێک لە منداڵەکانیشی تەمەنی کەمترە لە دوو ساڵ، باس لەوە دەکات کە بێ مووچەیی کاری کردۆتە سەر پێدانی شیر بەو منداڵەش. چوار ڕۆژ بەر لە ئێستا مناڵەکەم ئەگریا بۆ شیر، سێ عەیارە شیرم هەبوو ئەویشم دانابوو بۆ شەو، وتم شەو با بیەمێ چونکە با بە برسیەتی نە. گریاوە بۆ شیر زۆر زۆریش هەر وتومە نایەمێ شتی ترم یاوە پێی هەر وتومە یەعنی وای لێ هاتبوو من چەند ڕۆژێک لە ماڵی خۆم بەس نان و ماست بخۆم. مامۆستا لەنجە نمونەیەکە لە نمونەی ئەو فەرمانبەر و پێشمەرگانەی بانگەشەی فرۆشتنی گورچیلەی خۆیان دەکەن لە تۆڕە کۆمەڵایەتیەکان. پێنج شەو پێش ئێستا کە مناڵەکەم ئەگریا بۆ شیر لە دوو پەیجی دەستی دوو هەیە من ئەوەم کرد یەعنی عەرزی گورچیلەی خۆم کرد بڕوا بکە وتم گورچیلەم ئەفڕۆشم یەعنی هەبوو تەلەفۆنی دەکرد هەبوو مەسیجی دەنارد دەگریا دەیوت ئەم پۆستەی توو جەرگمانی ژان کرد تۆ چۆن وتم حەتە یەکێ نامەی نارد وتی بەڕێز بە چەنی ئەفڕۆشی وتم بە کرێی شەش مانگ بە شیری بۆ مناڵەکەم بۆ بژێوی مناڵەکەم یەعنی ئاوا جوابم مایەوە یەعنی بەڕاستی زۆر زۆر تەئسیری لەسەرمان کردیە یەعنی من داواکارم حکومەت شتێ بکا یەعنی تاقەتمان چوو یەعنی وای لێ هاتووە لە ژیانی خۆمان بێزار بین. ئەو خەمی دابینکردنی کرێ خانوو و پێداویستی منداڵەکانی ئەوەی بیر بردۆتەوە کە ئەگەر تاقانە گورچیلەکەی خۆی فرۆشت و ژیانی لە دەست دا چۆن منداڵەکانی بێ دایک پەروەردە دەکرێن. بیرم نەکردۆتەوە مناڵم بێ دایک گەورە دەبی بڕوا دەکەی وەڵڵا ئەوەم بیر نەکردۆتەوە چونکە لام موهیم نەبووە بەڵام لام موهیم بووە بەس وەزعیان باش بی و بژێویان باش بی. ماوەی پێنج مانگە حکومەتی هەرێمی کوردستان مووچەی فەرمانبەرانی هەرێمی نەداوە. ژیار محەمەد، دەنگی ئەمریکا، سلێمانی. کو لە دەمێ ئەڤ گرفتên aborî û siyasî jiyana xelkê Herêma Kurdistana Iraqê şepirze kiriye, karmendên hikûmetê pitir zerermendên vê rewşa xirab in. Mamosta û karmendên kertê perwerdeyê pitir ji her kesî dî ber bi vê karîgeriyê ketine. Ji bilî wê jî sîstemê xwendinê ne bes li Herêma Kurdistana Iraqê belkû li gelek welatên dor û ber jî kêmasî tê de hene. Ji wana dabirîna nêvbera perwerde û demokrasiyetê û perwerde û siyasetê. Ji bo vî behsî me mamosta Aso Resûl mamostaya li Zankoya Silêmaniyê daxwazî bernama Kurd Connection kiriye. Kak Aso zor bexêr bê. Zor spas. Raporteket bînî te'lîqi çiye li ser ew raporte çunke mamostayek bû qisey dikir. بەڵێ. بەڕاستی بارودۆخێکی زۆر نالەبارە و جێی داخە. ئەم قەیرانە داراییە نەک کاریگەری لەسەر کەرتەکان کردووە، بەڵکو لەسەر ژیانی خەڵک کە مامۆستایەک بکەوێتە ئەو بارودۆخە نالەبارە بەڕاستی جێی داخە و لە ڕووی پەروەردەییشەوە کاریگەری زۆر هەبووە. کەرتی پەروەردە خۆی قەیرانی زۆر زۆری تیا بوو پێش ئەم بارودۆخە نالەبارە قەیرانە دارایانە. بەمانەش ئەوەنەی تر قەیرانی تری بۆ دروست بووە. ئێستا مامۆستایان لە بەینی دوو هەڵبژاردەیان، ئایا بەردەوام بن لە ڕۆشتن بۆ بۆ هۆڵەکانی خوێندن، بەڵام ناتوانن لەبەرئەوەی ئەم قەیرانە دارایە کاریگەری زۆر زۆر هەبووە لەسەریان و و تەنانەت خوێندکارەکانیش خوێندکارەکانیش لە کۆمەڵە خێزانەوەیەن کە سەرچاوەی داراییان مووچەیە. لە هەمان کاتیشا ئەگەر بەردەوام نەبن کۆمەڵێک قەیرانی تر زیاد دەبێ، بەڵام مامۆستایان وا هەستەکەم مافی خۆیانە کە بەم شێوەیە فشار بخەنە سەر حکومەتی هەرێم، بەو پێیەی حکومەتی هەرێم بەڕاستی هیچ چارەسەرێکی بەرچاوی نەخستۆتە ڕوو تا ئێستا. چارەسەری نەخستۆتە بەرچاو یانی هیوا هەیە؟ بەڵێ. چی دەکرێ بۆ ئەوەی ئەم بارودۆخە لەو بارودۆخە ڕزگار بێ؟ بەڵێ وەڵاهی بەداخەوە ئەو هیوایەی کە بە حکومەتی هەرێمی کوردستان هەمان بوو کە خۆمان و بەشێکی زۆر لە ڕۆژئاوا بە نیمچە دیموکراسیەتێک دامان ئەنا وا بەرەو دەسەڵاتێکی ئۆتۆکراسی ئەڕوات. لە ئێستادا دوو بنەمای هەرە سەرەکی دیموکراسی لە حکومەتی هەرێمی کوردستاندا پێشێل کراون. یەکەمیان دەستاودەستکردنی دەسەڵاتە، سەرۆکی هەرێم پیشانی داوە کە نایەوێت کورسی دەسەڵات بەجێبێڵێت سەرەڕای ئەوەی وادەی یاسایی تێپەڕیوە. دووەمیشیان بەرپرسیارێتی حوکمڕانییە. حکومەتی هەرێم بەرپرسە لە کۆمەڵێک قەیرانی زۆر و هیچ بەرپرسیارێتێکی ئەوتۆی پیشان نەیاوە لەبەرئەوەی چارەسەری نەبووە بۆ کێشەکان. بەڵێ کاک ئاسۆ بەڕاستی پێش کە داوام کرد جەنابت بیتە بیتە ببیت میوانی کورد کۆنێکشن ئەوە بوو لەسەر باری پەروەردە قسە بکەین بەڵام ئەو راپۆرتەمان بینی بەداخەوە یانی نەمانتوانی لەو راپۆرتە تێپەڕین بێ ئەوەی باسی هەرێم بکەین بۆیە زۆر سوپاس بۆ ئەو تێبینیانە دەگەڕێنە سەر باسی خۆمان گرنگی پەروەردە پەروەردەی پێشکەوتوو لە جیهانی پێشکەوتوودا بۆ بنیادنانی و پاراستنی دیموکراسیەت لە وڵاتێکدا لە هەرێمدا ئەگەر هەرێمی کوردستان بکەین بە نموونە چەندێکە؟ بەڕاستی من مەبەستی سەرەکی من لەم دەرفەتەوەیە کە باس لە ئەوە بکەم کە پێویستە سوود لە پەروەردەی لیبراڵ ببینین لە قۆناغەکانی پەروەردەی هەرێمی کوردستان بە تایبەتی خوێندنی باڵا و و من لەگەڵ ئەو ڕائەدام کە بناغەی هەموو دیموکراسیەتێک پەروەردەیەکی پێشکەوتووە و بەداخەوە من پێم وایە نەبوونی ئەو پەروەردەیە لە هەرێمی کوردستان a quality education system بۆتە هۆی ئەو بارودۆخە نالەبارەی کە کە باسمان کرد. بژارەکان، ئەڵتەرنفتیڤ، بۆ ئەو ئەو بەڵێ. سیستەمە بۆ ئەو وەزعە. پێم وایە پێویستە سوود لە پەروەردەی لیبراڵ وەربگرین. پەروەردەی لیبراڵ بە تایبەتی لە زانکۆکانی وڵاتە یەکگرتووەکانی ئەمەریکا پەیڕەو ئەکرێت. لە پەروەردەی لیبراڵدا خوێندکاران تا ڕادەیەک بەشدارن لە بنیادنانی ئەو پەروەردەیەی کە بۆ ئەوان گونجاوە، کە ئارەزوویان لێیەتی و کە لە داهاتووشا سوودی لێ ئەبینن. بۆ نموونە لە قۆناغی بەکالۆریۆسدا لە دوو ساڵی یەکەمی کە زۆربەی کات چوار ساڵە، لە دوو ساڵی یەکەمی خوێندنیاندا خوێندکاران ئەتوانن چەند کۆرسێکی جیاواز لە چەند بوارێکی جیاواز وەرگرن لە پاڵ لە پاڵ ئەو بوارە سەرەکیەی کە ئیختیساسیان دا تیا وەرەگرن. بەداخەوە لای خۆمان خوێندکارانی قۆناغێک هەمان بابەت وەرەگرن و هەمان پرسیاریشان لێ ئەکرێ و زۆربەی کات هەمان وەڵامیشان لێ چاوەڕوان نەکرێت. بەو پێیە ناتوانین کە تاکێک دروست کەین کە کە کاریگەری هەبێت. ئەمە ئەمەیە کە باسی ئەوە دەکرێ دیموکراسیەت لە ناو سیستەمی خوێندندا؟ بەڵێ بەڵێ پەروەردەی لیبراڵ گەر بە شێوەیەکی گشتی باسی کەم لیبراڵ بە مانا کۆمەڵایەتی و سیاسیەکەی نایە هێندەی بە مانای liberating the mind ئازادکردنی ئەقڵ لە کۆمەڵێ دابونەریت و تەقالید. ئامانجەکانی پەروەردەی لیبراڵ دروستکردنی تاکێکە کە بەرپرسە، کە پرسیار لە دەسەڵات دەکات لە هەموو ئاستەکانی، تاکێک کە هاوسۆزی هەیە بۆ بۆ هاونیشتیمانانی، بۆ ئەوانەی کە لاوازن و ئەوانەشی کە پەراوێز خراون. تەنها ئەو تاکە ئەتوانێت بەشدار بێت لە دیموکراسیەتێکا کە چییە کە نوێنەرایەتی هەموومان بکا لە وڵاتێکی دیموکراتی. ئەی لە قۆناغی پێش زانکۆکاندا، پێش بەکالۆریۆس ئەوە؟ بەڵێ. بە دڵنیاییەوە پێویستە پەروەردەی لیبراڵ لە قۆناغەکانی پێش زانکۆشا سوودی لێ ببینێت. لە وڵاتە یەکگرتووەکانی ئەمەریکا high school، خوێندکاران کە لە high school دەرەچن، high school کە بەرامبەر بە قۆناغی ئامادەییە لە هەرێمی کوردستاندا، خوێندکاران بە پێی تواناکانیان هەڵەبژێردرێن. لای خۆمان زۆربەی کات بە پێی کۆنمرەی دەرچوونیانە لە قۆناغی ئامادەیی کە زۆربەی کات ڕەنگدانەوەی لەبەرکردنی مادەکانە. ئەوەندەی توانای خوێنکاران بێ. لە وڵاتە یەکگرتووەکانی ئەمەریکا تێستی SAT ئەکرێ کە زۆربەی کات ڕەنگدانەوەی تواناکانیانە، شارەزایانەی کە فێری بوون، بۆ نمونە توانای mathematics لەوانەیە لای خۆمان خوێنکارێک 98 ی هێنابێ لە لە بیرکاریە، بە ڕەنگە دەرەنجامی تەنها لەبەرکردنی ئەو کۆمەڵە زانیارە بووبێ کە لەو ساڵەدا خوێنیوێتی نەک توانای خۆی لە لە بواری بیرکاریدا. ئەمە تەنها جیاوازییەکە جەنابت دەبینی لە نێوان پەروەردەی لیبراڵ و پەروەردەی وڵاتێک کە لە ئاستی باشدا نییە، لە ئاستێکی پێویستدا نییە یان؟ بەڵێ بە دڵنیاییەوە جیاوازی تر هەیە، بۆ نمونە لە سیستەمی خوێندنی باڵادا و سیستەمی خوێندنی پەروەردەش بە شێوەیەکی گشتی لە هەرێمی کوردستان وەکو سیستەمی کەرتەکانی تر هیچ دەرفەتێک نییە بۆ بۆ گۆڕانکاری، دەرفەت نییە بۆ تایبەتمەند بوون هەم بۆ مامۆستا هەم بۆ خوێنکاران. من نمونەیەکی سادە هێنمەوە، گەر مامۆستایەک بیەوێت شێوازی دانیشتنی خوێنکارەکان لە کلاسەکەیدا بگۆڕێت توانای ئەوە نیە لەبەر ئەوەی هەموو کورسیەکانی بۆ نمونە کامپسی نوێی زانکۆی سلێمانی کە تازەش دروست کراوە کورسیەکان هەمووی بە شێوەیەک چەسپێنراوە کە ڕوویان لە مامۆستایە وەکو ئەوەی کە پێداویستی هەموو بەشەکانی زانکۆ هەمان شت بێ لە کاتێکا هەر بەشەو لە بەشێکی تر جیاوازترە و و مامۆستاش پێویستی بەو دەرفەتە هەیە کە چی بکات کە تایبەتمەند بێت. بۆ چارەسەرکردنی ئەم شتانە زۆر زۆربەی جار workshop دروست دەکرێ، ئەمریکییەکان بەشدار دەبن، وەزارەت باڵوێزخانەی ئەمریکی بەشدار دەبێ و جەنابشت یەکێک بوو لە یەکێکی لەوانەی کە چالاکن لە بوارەدا. نیو دەقەیەک مایە ئەگەر باسی ئەوە بکەی. بەڕاستی کۆمەڵێک ئێمە ڕاهێنان ئەکەین لە عێراقدا، لە ڕاهێنانەکان زۆر بابەتی جیاوازن، یەکێک لەو بابەتانەی کە بم بەلامەوە گرنگە بابەتی leadership ە، پێشبڕکێیە. لە لە پەروەردەی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا زۆربەی کات خوێندکاران هانی ئەوە درێن کە چالاکی سەرکردایەتیان هەبێ کە بۆی بتوانن بەشدار بن لە کۆمەڵگا، بەڵام بەداخەوە لای ئێمە ڕۆژانە بیری ئەوەمان هێنەوە کە کۆمەڵە سەرکردە و بەرپرسمان بەدیلیان نییە کە جێی داخە. زۆر زۆر سپاس کاتم نەما. زۆر سپاس. زۆر سپاس دەکەم. دەستەکانت خۆش. ئاسۆ ڕەسووڵ مامۆستا لە زانکۆی سلێمانی میوانی کورد Connection بوو و میدیاکار ژە ڕەفتاری هۆڤانەێ داعش بێ پار نەبوونە. ژ دەمێ کو ڤێ کۆمەڵێ دەست ب سەر پارێزگەها موسڵێ دە گرتی، دە ڕۆژنەمەڤان هاتن کوشتن ل وێ دەرێ و چەندین دی ژی بێ سەر و شوێن بن. لە هەمان دەم ژی چەند میدیاکار ڕەڤین و ڕوو کرنە باژارێ دیێن ئیراقێ. پەیامنێری دەنگی ئەمریکا لە موسڵێ کاوە عومەر دگەل یەک ژ وانە ئاخفتیە کو خwe ل هەرێما کوردستانێ گرتیە. Piştî hatina çekdarên DAIŞ bo ser bajarê Mûsilê pitirî 25 rojnamevan hatine girtin ji layê Dewleta Îslamî ve û heta noke zêdetir ji 10 rojnamevanan dikuştîne. Ewên din jimarek ji wan bêserûşîn in û jimareka here kêm li saziyên ragihandinê kar dikin ewên comocolên çekdarên DAIŞ bi başî dabezînin. Ev e rojnamevanekê bajarê Mûsil e û piştî hatina DAIŞ zêdetir ji salekê di nava bajarê Mûsil de bû. Destpêka ku DAIŞ ketî Mûsilê wan çi dijminkarî li dijî mîdyakaran û xelkê dî diyar nekir. Heta wan bajar kontrol kirî, reftarê wan yê tund dest pê kir. Li destpêkê bi rêka girtin û îdamkirinê bi taybet mîdyakar û rojnamevan e. Lê gelek ji rojnamevana revîn berî bên girtin. Min xwe rizgar kir û gehiştim Herêma Kurdistanê. Ekrem Silêman Sekreterê Sendîka Rojnamevanên Kurdistanê Leqê Neynewa wesa bo Dengê Emerîka diyar diketin ku DAIŞ jimareka rojnamevanên bajarê Mûsilê girtîne. Dîsan çendîn saziyên ragihandinê wekû kenalên esmanî û radyo, govar û rojname ketîne bin destê wan ve. Nêzîkî 25 rojnamevan hatine girtin. Ji 10 heta 12 rojnamevan hatine kuştin ser destê grûpên DAIŞ û dehên dî heta evro çarenivîsa wa diyar nîne û yên dî gel wa şolken gel ew dezgayên ragihandinê ew ê DAIŞ berdewamî kar û çalakiyê xwe ba dezgaya berdewam bît. Hejî gotinê ye ku çar kenalên esmanî ketine destê DAIŞ, du kenal El Mosiliye û Sema El Mosil hatine sotin bi temamî. Bi gorey ewan data û amarên Sendîka Rojnamevanên Kurdistanê Leqê Neynewa dayne Dengê Emerîka ku ji sala 2003 de heta dehî meha şeşa 2014 44 rojnamevan li bajarê Mosilê hatbûne tîrorkirin û kuştin. Her wesa piştî hatina DAIŞ bo ser bajarê Mosilê. Zêdetir ji 420 endamên Sendîka Rojnamevanên Kurdistanê Leqê Mosil hatine Herêma Kurdistanê wek aware. Zêdebarî 80 endamên Sendîka Rojnamevanên Iraqê. Kawa Emer Dengê Emrîka, Deşta Mosil qeza Şêxan. بەڵێ زیاتر ڕاپۆرتمان نەماوە بەڵام شەپۆلێکی بەفر دەست پێ دەکا چەند ساعتێکی دیکە بەڵێ بەفرێکە دەخیلیانی وەکو لێرە میدیاکان دەڵێن لە دەیان ساڵدا بەفری ئاوا زۆر نەباریوە. حتا ڕۆژە سێشەمبێ خوداحافیز. هەموو کاتێکتان شاد.